جەنگی ماڵوێرانکەری شەڕی ئێران عێراق، باڵەکایەتیش قەزای چۆمان بێبەش نەبوو کە لەم شەوەدا لە شەوی 21 20 لەسەر 21 هجومی مەنتیقەکە دەستی پێکرا، قەسفی باڵەکایەتی دەستی پێکرد. هەر لێ شەوی یەکەمدا ئێران پێشڕەویەکی کرد، هات بۆ مەنتیقەکە، ناو سەنتەری چۆمان قەسف کرا کە لە ناو سەنتەری قەزای چۆمانیش چەند شەهیدێک درا ئەلێرانە کە دوایە خەڵکەکە بەهۆی ناچاری شەڕەکەوە و قەسفەکی بەردەوام ی شەڕی ئێران عێراق خەڵکەکە مەنتیقەکانیان هەموو ڕۆیشت و لێرە بەجێی ئێشت ڕۆیشتن لۆ ئۆردوگایەکانی بڵێین مەنتیقەی لای ڕانیە لای محافظەی سلێمانی مەنتیقەی دهۆک و حەریر و پیر مەلا عومەر و ئەوانە. لە پاش 39 ساڵ ئێستاش کە خەڵکەکە هاتیتەوە بە هۆی نالەباری بە هۆی خزمەت نەکردنی مەنتیقەکە و ئاوڕ لێدانەوە و و لەبەر ئاوڕ لە گوندەکان نەدراوەتەوە وەک پێویستە هەموو پڕۆژەکان خزمەتگوزاری کە بۆیان نەکراوە ئێستاش دەگەدابی ئەو خەڵکانەی کە لەو تەمەنی بووینە و نەوەکانیان کوڕەکانیان ماینەوە ئاشنای بە لەبەر بێ خزمەتگوزاری ناتوانن ئاشنا ببنەوە بە گوندەکانی خۆیان بچنەوە سەر کار و کەسابەتی خۆیان لەو گوندانە بکەنەوە و هەروە لەو شەڕەی ئێران عێراقێدا کە چەندین هەموو مەنتیقەکە ناو ڕەز و باغەکان ئەوانەی زراعەتە هەمووی مین ڕێژ کراوە ئێستاش وەک پێویستە خەڵکە ناتوانی بە حوڕیەتی خۆی بە کەیفی خۆی لەبەر مین هاتوچۆی سەر زراعەت و ئەوەی خۆی بکا و گوندەکان ئاوەدان کاتەوە. سنووری قەزای چۆمان و باڵەکەیاتی بێبەش نەبوو لەو شەڕەی ئێران و عێراق، لەو شەڕەدا چۆمان ئاوارە بوو، چۆ کۆمەڵگا زۆرەملێکان لە کۆمەڵگای هەریر و چوارقوڕنە و کۆرێ گاوانان نیشتەجێ کرا. بەهۆی ئەو شەڕەوە تا ئێستا سنووری باڵەکەیاتی گوندەکان بەو شێوەی ئاوەدان نەکراوەتەوە و حکومەتی هەرێم و حکومەتی عێراق پێویستە ئاوڕێکی جدی لێبدەنەوە و وەکو شوێنەکانی تر ئاوەدان بکرێتەوە، چونکە تا ئێستا کارەساتی ئەو شەڕە لەسەر سنوورەکەمان هەر ماوە و مین و ئەلغام لە زۆربەی شوێنەکان هەر هەنە. جوتیاران نەیانتوانیوە بە شێوەیەکی گشتی بگەڕێنەوە سەر باغەکانیان و خزمەتی باغەکانیان بکەن، چونکە ساڵانە دەیان کەسمان وەبەر مین دەکەوێت لەو سنوورە. هەروەها قەزای چۆمانیش لە ئەنجامی تۆپبارانەکە سێ هاوڵاتی سڤیل تێدا شەهید بوون و لە گوندی زینوێش کە نزیکترین شوێن بوو لە سنووری ئێران هاوڵیاتێکی تێدا شەهید کرا. تا ئێستا حکوومەتی عێراق بەڕاستی هاوکاری باڵاکەیاتی نەکردووە لە ئاوەدانکردنەوەی شوێنەکان، چونکە ئەو شوێنان هەموو زەرەر و زیانە بەهۆی شەڕی عێراق لێکەوتووە. زۆربەی شوێنەکان ئاوەدان کراتەوە و خزمەتگوزاری بۆیان کراوە، تەنها سنووری باڵاکەیاتی بۆی جێبەجێ نەکراوە.